موسڵمان هەر دەبێ وابێ کامەی زۆر باشە دەبێ بیبەخشێت. هاوکارییەکان بۆ زیانلێکەوتووانی چەمچەماڵ بەردەوامی هەیە، لە بەردەم کەمپی کۆنی زانکۆی سلێمانی خێمەیەک دانراوە بۆ کۆکردنەوەی هاوکارییەکان کە لەلایەن زانکۆی سلێمانییەوە ئەم بابەتە ڕێکخراوە کە لێرە وەک دەبینرێت هاوڵاتیان پێداویستی دەهێننە ئێرە تاوەکو بە سەر ئەو کەسانەدا دابەش بکرێت کە لە چەمچەماڵ زیانیان بەرکەوتووە و ماڵیان بەهۆی لافاوەوە تێکچووە. لێرە دکتۆر خالیدی لێیە، ڕاگری کۆلێژی زانستە ئیسلامیەکان. سڵاو لێبێ کاک دکتۆر. ئەم هەڵمەتە لە کەیەوە دەستی پێکردووە و تا کەی بەردەوام ئەبێت و لە کاژمێر چەند بۆ چەند لێرەن؟ سەرەتا بەخێرهاتنتان ئەکەم. هەڵمەتەکە دیارە لەسەر ڕاسپاردە و سەرپەرشتیاری ڕاستەوخۆی بەڕێز سەرۆکی زانکۆی سلێمانی دکتۆر کۆسار دەستی پێکردووە، ئەمڕۆ لە سەعات 10 وە دەستمان پێکردووە تا ڕۆژی دووشەممە بەردەوام دەبێت نیوەڕۆکەی و دوای نیوەڕۆکە کۆمەکەکە هەمووی کۆکرێتەوە دەگەیەندرێ بە شوێنی مەبەست. تا ئێستا خەڵک سەردانی کردوون؟ بەڵێ زۆر سەردانیەکە زۆر باشە. لە هەردوو کەمپەکەی ئەوەی ئێمە ئێستا کەمپی ناوشارین و کەمپی سەرەکیشمان لە سەرۆکایەتی زانکۆیە بۆیە خەڵکەکە دەیکا بەڵام لەبەرەوەی ڕۆژی شەممەیە و بارانیشە و کەمپینەکەمان کوتوپڕ ڕاگەیاند ئێمە بۆیە ئەوەمان کرد لەبەرەوەی تا دوێنێ لە ئەمنە سوورەکە کەمپینێکی گەورە هەبوو هاوکاریی واش کۆکرایە من خۆم یەکێک لەوانە بووم کە لە مزگەوتەکەی خۆمەوە کۆمەکیم برد 6 ملیۆن دینارمان لە نوێژخوێنان دوای وتاری جومعە کە خۆم وتاربێژم کۆم کردەوە و بردمان بۆ ئەمنە سوورەکە و تەسلیممان کردن، بەڵام ئەمڕۆ کە ئەوێ تەواو بوو بۆیە ئێمە دەستمان پێ کردووە و خەڵکیش یانی گڕوتینێکی زۆری هەیە بۆ هاوکاری کردن و کۆمەک هێنان. کۆمەکەکان باشن ئەوەی کە هاتووە تا ئێستا بۆ لای ئێوە؟ زۆر زۆر کۆمەکی باش هاتووە، هەموو شتی جوان و پاک هاتووە و دڵنیاشم خەڵکی موسڵمان هەر دەبێ وابێ کامەی زۆر باشە دەبێ بیبەخشێت. شتی باش بێت و دیارە خەڵکی چەمچەماڵیش بەڕاستی پێویستی بەوەیە کە شتی جوان و پاکی بۆ بنێردرێت، بۆیە داواکارم لە کەناڵەکەی ئێوەوە داوا لە هاوڵاتیان بەگشتی دەکەم و مامۆستا و فەرمانبەر و خوێندکارانی زانکۆی سلێمانیش کە چی شتی باش و چاکە بەتایبەتی لەم وەرزەیا ئەمە بێنن بۆ هاوڵاتیانمان لە چەمچەماڵ. تا کاژمێر چەند لێرە بن؟ تا کاژمێر 10 شەو ئێمە لێرە بین. تا 10 شەو لێرە بن. بەڵێ. دەی خوا خێرتان بنووسێ. زۆر سپاس بۆ ئێوە. بەڵێ. ئێرە بەردەمی کەمپی کۆنی زانکۆی سلێمانیە کە دەکەوێتە بەرامبەر گەڕەکی ئیسکان، بۆیە ئەگەر ماڵێ لەم نزیکانە بوو دەتوانی بێیتە ئێرە و هاوکاریەکانێ بێنی، ئەگەر ماڵیش لە بەری ئەو سەری سلێمانی بوو لە لای قولەرێسی و بەکرەجۆ و ڕاپەڕین و ئەو ناوە لە ناو کەمپی نوێی زانکۆی سلێمانی لەوێ ئەتوان کۆمەک و هاوکاریەکانی لێ وەربگرن. ئەوەی کە ئەیبینن ئەمە دیمەنەکانی ناو ئەو کەمپەیە کە ئەم خێمە دانراوە بۆ کۆکردنەوەی ئەو پێداویستیانەی کە هەیە لێرە هاوڵاتیان پێداویستیەکان ئەهێنن لە جل و بەرگ لە نوێن لە خواردن هەم لە پارەش بۆ ئەو کەسانی کە زیانمەند بوون زیانیان بەرکەوتووە لە لافاوەکەی چەمچەماڵدا بۆیە بەردەوام قسەیەک هەیە کە ئەڵێ ماڵ بە بەخشین کەم ناکات بۆیە با هەمووان ئاگایان لە خەڵکی چەمچەماڵ و تەقتەق و ناوچەکانی دیکەی کوردستان بێ کە زیانیان بەرکەوتووە، بۆیە با دەست لەناو دەست هاوکاری ئەو هاوڵاتیانەی خۆمان بین لەو دۆخی سارد و سەرمایە ڕزگاریان کەین.